بسم الله الرحمن الرحیم سمینارێکم حاضر کردووە لەسەر دەنگەکانی دڵ بە پێی فاکتەرەکانی فیزیا لەسەرەوەی کەوا دکتۆر عەبدولڕەحمان ڕێگەی پێدانە کە دێم باسی دەنگەکانی دڵ ئەکەم بەهۆی بەکارهێنانی فاکتەرەکانی فیزیا ئەوەش ئەو بەشانەیەک سمینارەکەم لەو بەشانە پێکاتووە بە کورت و پوختی. ئێستا دێین پوختەیەک لەسەر دەنگەکانی دڵ باسەکەم بزانم دەنگەکانی دڵ چنە. دەنگەکانی دڵ بەهۆی لەرزینەکانی دڵەوە بەرهەم دێت پێک لە کاتی خولێکی دڵدا بە پلەی یەکەم بەهۆی داخستنی ڤاڵڤەکانەوە یاخود بەهۆی داخستنی ئەو زمانانەی کەوا لە دڵ هەنا بەهۆی ئەو ئەم دەنگانە دروست دەبن بە تایبەتی دەنگەکانی بە دەنگەکانی S یەک و S دوو پۆلێن ئەکرێن لە ئەنجامی ڕۆشتنی خوێن کە کاریگەری کە کاریگەری هەیە وەکو کە کاریگەری هەیە وەکو چەسپاوی و چڕی و خێرایی و هەروەها بەهۆی بەرەوپێشچوونی خوێنەوە لەرزەکانی دڵ دروست دەبن کە دەبنە هۆی ئەمەش دەبێتە هۆی ئەوەی کەوا دەنگی بیستراو دروست بکە لە دڵەوە کە دەتوانێت لە ڕێگای بیستنەوە ئەم دەنگانە دەستنیشان بکرێت و هەروەها چڕی ئەم دەنگانە دەتوانێت بگۆڕدرێت بە پشتبەستن بە بارودۆخی هیمۆداینەمیک و گۆڕانکارییە ئەو گۆڕانکا ئەو پێکهاتانەی کە ئەو گۆڕانکاریانەی کە لە پێکهاتەکانی دڵدا هەیە کە زانیاری گرنگی دەستنیشان کردنە سەبارەت بە تەندروستی دڵی هەر کەسێک واتە هەر کەسێک کە وا دەنگەکانی دڵ ئەو دەنگانەی لە دڵی هەنە ئەگەر بێت و دەنگەکەی تەواو نەبێت یاخود کێشەیەکی تێدا هەبێت ئەوە دەتوانین بڵێن کەوا ئەو کەسە تووشی نەخۆشی بووە یاخود دڵی تەواو نیە یاخود تەندروست نییە واروە ئەگەر باسی پێشەکێک بکەم لەسەر دەنگەکانی دڵ دەنگەکانی دڵ کە بە تایبەتی بە دەنگەکانی S یەک و S دوو دەستنیشان دەکرن کە بەهۆی داخستنی زمانەکانی دڵەوە یاخود ڤاڵڤەکانی دڵەوە لە کاتی سوڕێکی تەواوی دڵدا دەستنیشان دەکرێن دەنگی یەکەمی دڵ کاتێک ڕوئەدا کە زمانەکانی میراتی mitral یاخود tricuspid قەپات دەبن، کاتێک ئەو دوو زمانانە قەپات دەبن لەرزینی دڵ بەرهەم دێت و کە دەنگی بیستراو دروست دەکەن. ئەو هۆکارانەی کە کاریگەریان لەسەر چڕی دەنگی یەکەیە بریتیە لە شوێنی ڤاڵڤەکە، بریتیە لە شوێنی زمانەکە، ئەو شوێنێکەوە زمانەکەی لێیە، یاخود دەمارە ژێرپەنجەیەکان، یاخود ماوەی نێوان P و R. ئەو سێ شتانە کاریگەریان لەسەر هەیە ئەگەر بێت و بێم شوێنی زمانەکە لە کوێیە کاریگەری لەسەری هەیە وەروها مەودای نێوان P و R چەندی مەوداکەی کەمتر بێ دەبینی ینی ئەوە کە زیاتر دەنگەکەی زیاتر دروست دەبێ وەروەها دەبێتە هۆی وەروە ئەگەر ماوەی نێوان P و R کورت بێت دەبێتە هۆی بەرزبوونەوەی S یەک بەهۆی جیابوونەوەی زیاتری کۆپەکانی بەستەرەکان لە سەرەتای گرژبوونی ژێرپەنجەدا وەروەها دەنگی دووەمی دڵ کە بە S two ناسراوە لە ئەنجامی داخرانی زمانەکانی aortic یان pulmonic valves ەوە ئەو دەنگە دروست دەبێت کە بە دەنگی دووەمی دڵ ناسراوە لە کاتی diastolic دا دروست دەبێت و بە هەمان شێوە کاریگەری گۆڕانکاریەکانی هیمۆداینەمیکی لەسەرە و هەروە دەنگی دڵ بەهۆی لەرزینەکانی ڤاڵڤەکانەوە دروست دەبێت یاخود بەهۆی ڕۆشتنی خوێن لە کاتی سوڕی دڵدا دروست دەبێت دەنگی یەکەمی دڵ کاتێک ڕوئەدا کە باسم کرد وەروها دەنگی دووەمی دڵش بە هەمان شێوە باسم کرد ئەم دەنگانە لەژێر کاریگەری هۆکارەکانی وەکو چەسپاوی خوێن یاخود چڕی ڕۆشتنی خوێن یاخود خێرایی ڕۆشتنی خوێن و یاخود تیرەی خوێنبەرەکان کە دیاری دەکەن کە ئایا لێشاوەکە بۆ پێشەوە یاخود بۆ پشتەوەی ئەگەر بێت و لێشاوەکە بێتەوە پشتەوە ئەوە دەگەێنێکەوە زمانەکە تێکچووە ینی دەنگەکە لەوانەیە تەواو نەبێت و ئەگەر خوێنەکە بۆ پێشەوە بڕوە ئەوە لەرەلەرەکە زیاتر دەکات و ئەمەش وا دەکات کە دەنگەکانی دڵ بەرزتر و جیاوازتر بن لە کاتی گوێگرتندا کەواتە زمانەکە مشکیلەی نییە و دەتوانێت دەنگەکە دروست بکات بەڵام ئەگەر خوێنەکە بۆ پشتەوە بگەڕێتەوە ئەوە زمانەکە وا دەگەنێت زمانەکە تەواو نییە و هەروەها کەسەکە تووشی ینی کەسەکە دڵی تەواو نییە. و هەروەها دەنگەکانی دڵ کە بە پلەی یەکەم یەک تا چار دەنگمان هەیە واتە ئێمە هەست دەکەین کە لە دڵ تەنها دوو دەنگمان هەیە بەڵام لێرە دەتوانین بڵێن کەوا لە دڵدا هەتا چار دەنگ دروست دەبن دەنگی یەکەمی دڵ گوتم بەهۆی داخستنی ڤەلڤەکانی mitral یاخود tricuspid دروست دەبێ کە ئەو زمانیانە قەپاتە بن ئەتوانم برێم دەنگی یەکەمی دڵ دروست دەبێ ئەو هۆکارانە کە کاریگەریان لەسەر ئێکەی بریتیە لە گرژبوونی ژێرپەنجەی چەپ، واتە بریتیە لە گرژبوونی سکۆڵەی چەپ و پێکهاتەکانی بەستەری mitral. و هەروەها دەنگی دووەمی دڵ وتم لە ئەنجامی داخرانی زمانەکانی ئاربۆنیک یاخود پۆڵمۆنیک ئەو دوو زمانەوە دروست دەبێ و هەروەها ئەوش لە کاتی systolic دا دروست دەبێ و هەروەها دەنگی دووەمی دڵ لە ئەنجامی systolic دا دروست دەبێ کات و چڕی دەتوانێت بەپێی خولەکانی هەناسەدان و کارکردنی ژێرپەنجەی ڕاست یاخود بەهۆی سکۆڵەی ڕاستەوە ئەو دەنگە دروست دەبێت و هەروەها دەنگی سێیەمی دڵ لە سەرەتای diastolic دا ڕووئەدا. دەنگی سێیەمی دڵ لە سەرەتای diastolic دا ڕووئەدا پەیوەندی بە پڕبوونی خێرای ژێرپەنجەوە هەیە یاخود کاتێک کە سکۆڵەکە پڕ ئەبێت و لەوانەیە ئاماژە بێت بۆ سستبوونی دڵ ئەگەر کەسێک پێش لە پشوو لە پێگەیشتوودا هەبێت. واتە کاتێک کە دەنگی سێیەمی دڵ دروست بوو ئەگەر لە دڵدا ئەو دەنگە دروست بوو لەوانەیە کەسەکە سستبوونی دڵی هەبێت یانی نەخۆش بێت و هەروەها دەنگی چارەمی دڵ کە پێش S1 ڕووئەدات ئاماژەیە بۆ ڕەقبوونی ژێرپەنجە، زۆرجار لە حاڵەتەکانی وەکو بەرزی فشار و خوێندا دەبینرێت، واتە کەسەکە فشارێکی زۆری لەسەرە ئەو کاتە دەنگی چوارەمی دڵ دروست دەبێت. و هەروەها داواکاری دەنگی دڵ بە پلەی یەکەم بەهۆی داخستنی ڤاڵڤەکانەوە یاخود بەهۆی داخستنی زمانەکانی دڵەوە دروست دەبێت یاخود ڕۆشتنی خوێن بۆ پێشەوە لە کاتی خولێکی تەواوی دڵدا و هەروەها فیزیای گواستنەوەی دەنگ ڕۆڵێکی گرنگ دەگێڕێت لە چۆنیەتی دەستنیشانکردنی ئەم دەنگانە هۆکارە سەرەکیەکانی کاریگەری لەسەر دەنگ بریتین لە ئەو هۆکارانەی کە کاریگەریان لەسەر دەنگ هەیە یەکەمیان ئیمپیدانسی دەنگ، جیاوازی نێوان هەوا و شانەکان دەبێتە هۆی گواستنەوەی خراپی دەنگەکانی دڵ بۆ هەوا کە دەبێتە هۆی ڕەنگدانەوەی بەرچاو و هەروەها داینەمیکی لێشاو و هەروەها لێ ئەگەر بێت و لێشاوەکە بۆ پێشەوە بێت کاریگەری لەسەر چڕی دەنگ هەیە ڕەوتی پێشەوە لە لەرزینێکی بەرچاو دروست دەکات و کە توانای بیستن بەرز دەکاتەوە و هەروەها تایبەتمەندە میکانیەکان هۆکاری هۆکارەکانی وەکو ڕەقبوونی زمانەکان پەستان کاریگەریان لەسەر توندی دەنگەکانی دڵ هەیە لەگەڵ فشارە بەرزەکەن کە دەنگی بەرز دەدەن و هەروەها ئەم بنەمایانە زۆر گرنگن بۆ پراکتیکی بۆ پراکتیکی زۆر گرنگن و هەروەها کاریگەری وەروە کاریگەریە هۆکارە فیزیایەکان لەسەر دەنگی دڵ چەند تخمێکی سەرەکی لەخۆ دەگرێت ئیمپیدانسی دەنگ، جیاوازی ئیمپیدانسی دەنگ و هەوا و شانەکانی جەستە کاریگەری لەسەر گواستنەوەی دەنگ هەیە. جیاوازی زیاتر ئیمپیدانس دەبێتە هۆی ڕەنگدانەوەی زیاتر و کەمتر گواستنەوەی دەنگەکانی دڵ بۆ ناو دیواری سنگ و هەروەها ڕێژەی گرژبوونی ژێرپەنجە. لێدانی دڵ خێراتر و توندتر توندترە، دەنگی یەکەمی دڵ زیاد دەکات و بەهۆی بەرزبوونەوەی فشارەکان لە کاتی systolic دا ئەمەش وا دەکات دەنگی دەنگێکی بەرزتر بێت یانی دەنگی دڵ بەرزتر بێت و هەروەها ئەستوری دیواری سنگ ئەو کەسانەی دیواری سنگیان ئەستورە لەوانەیە هەست بە دەنگی دڵی نەرمتر بکەن لە کاتێک کەسانی تەنگتر دەنگیان زیاترە واتە ئەو کەسانەی کەوا دیواری سنگیان ئەستورە دەنگی دڵ بە زەحمەت دەبیسترێ بەڵام ئەو کەسانەی کەوا دیواری سنگیان تەنگترە دەتوانن دەتوانن لە کاتی systolic دا ئەمەش وا دەکات دەنگی بەرزتر بێت و هەروەها ئەو هۆکارانە بە کۆمەڵ کاریگەریان لەسەر ڕەوچوونی دەنگەکانی دڵ لە گوێگرتندا هەیە و هەروەها ڕێکار دەنگی دڵ لە کاتی سوڕی دڵدا بە پلەی یەکەم بەهۆی داخستنی وەلڤەکانی دڵەوە دروست دەبێت دەنگی دڵ لە سوڕی دڵدا بەهۆی بەزۆری بەزۆری یاخود کاریگەری سەرەکی بریتیە لە داخستنی وەلڤەکانەوە کە لەرزین دروست دەکەن ئەو لە ڕێگەی دیواری سینگەوە دەگوازرێنەوە هۆکارە سەرەکیەکانی دەگوازنەوە و هەروەها لە ڕێگەی دیواری دڵەوە ئەتوان ئێمە هەستیان پێ بکەین یاخود گوێبیستیان بین کاریگەری لەسەر ئەم دەنگانە بریتیە لە داینمەکی لێشاو و هەروەها میکانیکی ئەوە و هەروەها ئەو کاری ئەوانەی کە کاریگەریان هەیە لەسەر ئەو دەنگانەی کە لە دڵ هەنە لە ڕێگەی بیستنەوە یەکەمیان دەنگی یەکەمی دڵ کە گوتم بەهۆی داخرانی زمانەکانی میتراڵی یاخود tricuspid دروست ئەبێت دروست ئەبێت بەهۆی بەرزبوونەوەی پەستانی دڵی چەپ دەنگی بەرزترە و هەروەها دەنگی دووەم کە گوتم بەهۆی داخرانی زمانەکانی ئاربۆ ئاربۆنیک یاخود pulmonic دروست ئەبێ کە ئەو زمانە نەداخرێن و هەروەها گۆڕانکاری لە خێرایی لێشا و جوڵەی زمانەکان و کاریگەری لەسەر توندی دەنگ و ڕوون دەبێتەوە لە کاتی بیستندا هەروەها حسابکردن دەنگی دڵ بەهۆی لەرزینەکانی هەروەها دەنگی دڵ بەهۆی لەرزینەکانی. پێکهاتەکانی دڵەوە دروست دەبێت یاخود بەهۆی ئەو لەرزینەی کە لە زمانەکانەوە دروست ئەبێت کاتێک خوێن بەناو دڵدا دەڕوات لە کاتێکی خوڵێکی تەواوی دڵدا دەبینین لەرزینێک یاخود قەپاتبوون و ئۆپنی زمانەکان دروست دەبێت بە پشتبەستن بە هۆکارەکانی وەکو گێژاوی لێشاوی خوێن دەبەستێت کە کاریگەری چەسپاوی چڕی یاخود خێرایی و تیرەی خوێنبەرەکانی لەسەر یانی خێرایی ڕۆشتنی خوێن کاریگەری لەسەر هەیە و هەروەها نیوە تیرەی خوێنبەرەکان و هەروەها چڕی ڕۆشتنی خوێنەکە ئەوە هەموو کاریگەری لەسەر هەموو کاریگەری لەسەر لەسەر چۆنیەتی دەنگی زمانەکان هەیە بۆ حسابکردنی لێدانی دڵ لە دەنگەکانی دڵەوە دەتوانین ڕێگەکانی وەکو خۆ بەستنەوە بەکاربهێنین، فلتەرکردنی ژاوەژاو لە دەنگەکانی هەناسەدان و دەستێوەردانەکانی تر بۆ دەستنیشانکردنی وردە لوتکەکان لە شێوەی شەپۆڵەکانی دەنگدا، هەروەها دەتوانین پەیوەندی نێوان پەستانی دەنگ و چڕی بە شێوەیەکی بیرکاری دەرببڕێت، ئەمەش کاریگەری لەسەر چۆنیەتی گواستنەوە و هەستکردنی دەنگەکانی دڵ دەبێت. هەروەها گفتوگۆ دەنگەکانی دەنگی دڵ بە پلەی یەکەم بەهۆی ئەو لەرزینانەوە دێ کە دروست دەبێت بەهۆی ڕۆشتنی خوێن و هەروە داخستنی بەستەرەکانی دڵ لە کاتی خولێکی دڵدا دروست دەبێت. یەکەم دەنگی دڵ کە یەکە کوتم لە کاتی ڕوەدەت لە کاتی ئەو زمانە نەدابخرێن یاخود دەنگی دووەمی دڵ باسمان کرد. هۆکارەکان ئەو هۆکارن کاریگەریان لەسەر ئەم دەنگانە هەیە بریتین لە چەسپاوی خوێن، خێرایی و گێژاوی گێژاوی لێشە و هەروەها دەتواندرێت بە بەکارهێنانی ژمارەی بکرێت و هەروەها سەرڕای ئەو ئەوەی دەنگەکانی دڵ لەوانەیە بارودۆخی نەخۆشە فیسیۆلۆژیەکان ئاشکرا بکەن چونکە گۆڕانکاریەکان لە تایبەتمەندەکانی دەنگدا دەتوان ئاماژە بێت بۆ حاڵەتەکانی وەکو سستبوونی دڵ.